پڵەکانتان. بگەڕێمە. سڵاوتان لێبێ ئازیزانی من، چۆنن؟ ئەم کاتەتان باش، دەڵی و باستان چۆنن؟ بەیوام زۆر باش بن. دڵخۆشم کە کاتی بەرنامەی ژیری و دیاریە. هەموو کاتێک کە خۆم ئامادەکەم بۆ بەرنامە زۆر دڵخۆشە بم. ئەم ڕۆژ یەکێکە لەو ڕۆژە خۆشانەی کە ئامادەم بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشکەم. بۆیە چەپڵێکی زۆر بەهێز بۆ خۆمان. گۆرانیکی خۆشتان بۆ بڵێم، پێتان خۆشە بێ ئێوەش، بەڵام پێشەوەی گۆرانیەکەتان بۆ بڵێم با پێتان بڵێم کە بەرنامەی ژیری و دیاری هەموو یەکشەمە و سێشەمە و پێنجشەممەیەک سەعات 4 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابین، پەیوەندی هاوڕێکانمان وەرەگرین، ئاستی ژیریان تاقیەکەینەوە، دیاریان پێشکەشەکەین، دڵخۆشیانەکەین، پێکەوە گفتوگۆکەین. ئینجا زۆر زۆر سپاس بۆ ئایکیو بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم. ئێوەش دەتوانن لە هەر جێیەک بن پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. وەرە کوڕی باش وەرە تۆ دەستم بگرە کە چویتە دەرەوە لە قوتابخانە. کوڕە خۆ توڕە مەکە ڕێگام لێ مەگرە نەمزانی قاچم بەر قاچ کەوتی تۆش ئەگەر ئاگادار بوای نەدەکەوتی وانەزانی مەبەستم بۆ لەم کارە تۆ لە ناو تیپەکەمانە ژمارە حەوتی تۆ لە ناو تیپەکەمانە ژمارە حەوتی. ئەمە کۆمەڵێک هاوڕێن کە پێکەوە یاری دوو گۆڵیەکەن، هەروەکو ئێستا کە ئاگادارن ئیتر کاتیەوەی کە سێری یاریەکان بکەین و چێژی لێ ببینین. ئینجا ئەو ڕۆژە گوێم لەو گۆرانیە گرتەوە کە یەکێکە لە گۆرانیە کۆنەکانی ماوەی مناڵانی کوردسات، باسی دوو گۆڵیەکە کە هاوڕێیەکیان کەوتووە بە عەرزا، ئەڵێ بەس مەبەستم نەبووە ئەگەر تۆش ئاگادار بووە ئەکەوتی، بەس زۆرم خۆشەوێ. ئینجا بۆیە ئەوە گۆرانیە نەمزانی قاچم بەر قاچ کەوتی تۆش ئەگەر ئاگادار بووای نەدەکەوتی وانەزانی مەبەستم بۆ لەم کارە تۆ لە ناو تیپەکەمان ژمارە حەوت تۆ لە ناو تیپەکەمان ژمارە حەوت. وەرە کوڕی باش وەرە تۆ دەستم بگرە کە چوویتە دەرەوە لە قوتابخانە. کوڕە خۆ توڕە مەکە ڕێگام لێ مەکرە نەمزانی قاچم بەر قاچ کەوتی تۆش ئەگەر ئاگادار وای نەدەکەوتی وانەزانم مەبەستم بۆ لەم کارە تۆ لە ناو تیپەکەمانە ژمارە حەوتی. کە چوویتە دەرەوە لە قوتابخانە. کوڕە خۆ توڕە مەکە ڕێگام لێ مەکرە نەمزانی قاچم بەر قاچ کەوتی تۆش ئەگەر ئاگادار وای نەدەکەوتی. تۆ لە ناو تیپەکەمانە ژمارە حەوتی. دەمەی بڕن دوایەوە زۆر خۆشە ئەڵێ پێتەڵم هاوڕێ بمبوورە نەمزانی پێتەڵم هاوڕێ بمبوورە نەمزانی جایش ئەڵێ بورە نەمزانی پێتەڵم هاوڕێ بمبوورە نەمزانی بوراوی ئەی هاوڕێ گیان با بزانی نە توڕەم و نە ڕێگات لێ ئەگرم تۆش بۆ تیپەکەی یەکەمی یاریزانی تۆش بۆ تیپەکەی یەکەمی یاریزانی. ئیتر بۆ خۆی داوای لێبوردنیان لەیەک کرد و ئاش بوونەوە و دواتر پێکەوە یاریان کرد و منیش دڵخۆش بووم بەوەی کە مناڵەکانم بینی ئاش بوونەتەوە، بۆیە بە خۆشحاڵیەوە پەیوەندی یەکەممان وەرگرت و ناوی هەنسکە. هەنسک. سڵاو. سڵاو. باشی دادە تەوار؟ وەڵا باشم هەنسک تۆ چۆنی؟ منیش باشم. یاخوا باش بی. هەنسک گوێ لەو گۆرانیە بوو؟ بەڵێ. بەس دەبێ زۆر بە خێرایی بیڵێ ئەزانی؟ وەرە کوڕی بەش تۆ وەرە دەستم جایتر ئاوا کەلیمەکان بە سەر یەکەوە ئەتۆ ئەتوانین گۆرانیەکی خێرا بڵێ گۆرانیەک لەبەرە؟ نا وەڵا بیرم چوونەتەوە. هیچ گۆرانیەک لەبەر نییە؟ نا وەڵا. قای ناکە پرسیارت لێکەم؟ بەڵێ. باشە کاتی پرسیارە. تۆ ناوت چییە؟ هەنسک. چەند ساڵی؟ 12. لە کوێوە لەگەڵمانای؟ سلێمانی. چەنەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ یەکەم جارمە. چەنێک حەزت لە بەرنامەی ژیری و دیاریە؟ یەکەم جارێتی؟ زۆر زۆر. زۆر زۆر. ئەی حەزت لە کام بڕگەی بەرنامەکەمانە؟ پۆلەکان و بیرکاری. ئەی حەزەکەی براوە بیت؟ بەڵێ. تۆ بڵێی هەموو مناڵێک حەزکا براوە بێت؟ ئەی چۆن؟ باشە با پرسیارێکی ترت لێکەم ئەمەیان مەتەڵە ئەمە چییە لە پێش چاومانە بەڵام ئەگەر سێری دواوە بکەین نایبینین؟ لە پێش چاومانە ئەگەر سەیری دواوە بکەین نایبینین؟ وەڵا نازانم. ئا بیری لێکەرەوە ئاسانە. لە پێش چاومانە بینەران ئا ئا ئەوەتا لە پێش چاومانە بەس کە سەیری دواواکەین نایبینین. وەڵا نازانم. یەکەمەکەی بە د دەست پێکە. بە چی؟ دەرس چی؟ دەرگا؟ دەرگا لە پێش چاومان بەس کە سەیری دواواکەین. تەلەڤیزیۆن؟ تەلەفیزۆن؟ ئێستا خۆ تەلەفیزیۆن شتێ لە دوامانەوە بێ ئاوڕ بەینەوەی بینین. ژیری و بەرنامەی ژیری و دیاری. نا وەی تۆ پێکەنیم. ئەمە چییە؟ لە پێش چاومانە بە سەیری دواوەکەی نایبینین. تیڤی، تەلەفیزۆن. خۆم پێت بڵێم؟ بەڵێ نازانم. هاوڕێیانی کۆنترۆڵ ئێوەش نەتانزانی؟ بینەران ئێوەش نەتانزانی؟ هاوڕێیانی کامێرەمان ئێوەش نەتانزانی؟ مناڵەکان کەس نەیزانی؟ ئەزان چییە؟ داهاتووە داهاتوو. لە پێش چاومانە. واتە لە پێشەوە یەت بەڵێ بەس کە سێری دواواکەین ئەبێ بە ڕابردوو نایبینین. چەقەکەمان. مەتەڵێکی قورس بوو. مەتەڵێکی قورس بووە نییە؟ بەڵێ. ئەو پێشەوەی بێمە بەرنامە ئیتر دروستم کرد. با چەرخەکەمان بێتە سەر شاشە بەشکم ئەو بڕگەیەت بۆ دەرچێ کە خۆت پێت خۆشە پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. بڵێ چیمان بۆ دەرچوو؟ چی؟ گوێز شکاندن. تۆ ئەتوانی سێ ژمارەمان پێ بڵێی سێ گوێز هەڵبژێری بزانی کە تایەتی یاخود نا خۆت و بەختی خۆت. باشە. باشە یەکەم جاریشە لەگەڵ مانای؟ بەڵێ. ئیشەڵا براوەش هەبیت. زۆر زۆر خۆشحاڵیش بووین. ئینجا با گوێزەکان بێنە سەر شاشە ئەی دەست خۆش. لە ژمارەیەکەوە تاوەکو ژمارە هەشت ژمارە چەند هەڵەبژێریت؟ ژمارە چوار. ژمارە ژمارە چوار با بڵێین یەک دوو سێ چوار یەک دوو سێ بۆ لەگەڵمان نایڵێی؟ بەڵێ ژمارە چوار. ئەی کوا من یەک دوو سێم کرد تۆ نەدووت لەگەڵ منە. گوێم لێ نەبوو وەڵا. دەی با پێکەوە یەک دوو سێ. دوو سێ با بشکێنین. تیای نەبوو ژمارەیەکی تر دوو ژمارەت ماوە. حەوت. حەوت؟ بەڵێ. باشە با حەوت کەین. یەک دوو سێ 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 ئاخری وچەکوشەکە بەردەستم کەوێ. وەڵایی ئەوەش تیای نەبوو یەک ژماری کەت ماوە. ئەتوانی یارمەتیم بێ جای دەسەوات؟ ژمارەیەکمان پێ بڵێ تۆ. ئەتوانی یارمەتیم بێی؟ باش تۆ ژمارەیەک بڵێ بزانم چەنەڵێی. سێ. ئیستا لە خوارەوە ژمارە هەشت و شەش و پێنجمان ماوە ژمارە چەنەڵێیت؟ پێنج. پێنج پێنج بەڵێ. پێنج پێنج یەک دوو دوو سێ. سێ وەڵایی وابزانم بۆ سناو ڕانتیای نەبوو. یەک یەک قەیناکە یەک چانسیکە تێینە یەک ژمارەی تر. شەش. بەڵێ شەش هەڵەبژێری؟ بەڵێ. حەوتمان کردبۆوە بەس لە خوارەوە هەشت و شەش ماوە. ئەمە وەکو یەکەم پەیوەندیمان و وەکۆی کە یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی هاوکاری دەکەن. ژمارەیەکی کەمان پێوتوی با بزانین شەشە. ئەگەر تیاینە بۆ ڕۆژێکی تر لەگەڵمانە بە باش. باش. بەس ئیشەڵا تیا بێت. یەک، دوو، سێ. تیای نەبوو. باشە سپاس. گاڵتەکەم تیای بوو براوە بوویت. سپاستان ئەکەم. پیرۆزە هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ. خوا حەفیز. ئەرێ یەکێک بان مەکات. بۆستە بۆستە یەکێ بان مەکات. ئەندەی کێ بان مەکا؟ دۆزیمەوە بان مە چۆنی؟ ئاش بەڕاستە؟ لە کێکەوە؟ ئەڵە زۆر بیرم کردبووی. ئی بۆچی قسە ناکەیت؟ لە کێکەوە لەویا وەستاویت؟ وەستە با ئەمەش کەمە شوێنەکەی تۆ قەی ناکا؟ بەڕاست؟ ئەو گوێتان لە دڵی نییە ئێوە؟ قسە کات. ها دیسان ئەڵێ حەزەکەم بەرنامەکە پێشکەش کەم ئاخر خەتای خۆمە دەرم هێنا. ئەڵێ تۆ بچۆرە ناو بۆکسەکە من بەرنامەکە پێشکەشەکەم چی پێ بڵێم؟ هم؟ نابێت ئەڵێن نابێت هاوڕێیان ئەڵێن هاوڕێیان ئەڵێن ئەم بەرنامەیە بەس لە تۆی لەبەرەوە ئێستا ئەتکەم و ناو دە باشە تووڕە بوو کاکە ئەڵێ تۆزێ قساکەم من ئەڕۆم بیهێنە پێشەوە بە ئەم تۆزێ قسەکە ئەوە چیەکەن؟ دەی ئێستا قسە ئەکات من بڕۆم تەواو بڕۆم خواحافیز ئێ ئێ منە ڕۆم خۆی قسە ئەکات دەی خواحافیز سڵاوتان لێ بێ ئەم کاتەتان باش هاوڕێیان من دەمێکە حەزەکەم ببم بە پێشکەشکاری ئەم بەرنامەیە بەڵام تەوار نامهێنێ بۆیە خێرا تا کاتم هەیە گۆرانیەکتان پێشکەشەکەم نا ئا بیرم چوو وەستەکە بیرم چوو وەرە لای خۆم تێکە گۆرانی وتن ئەویش بەهرەیە پێویستە گۆرانیەکە بە باشی لەبەرکەی ئینجا ئەبێ ڕاهێنانی لەسەر کەیت باشە با بیکەمەوە شوێنی خۆی حەزەکەی پەیوەندی وەرگری حەزەکات حەزەکات پەیوەندی وەرگرێ باشە پەیوەندی سارا وەرەگرین سارا بەڵێ. چۆنی؟ باشم داکتە تۆ چۆنی؟ وەڵا ئێمەش باشین ئێستا بووین بە دوان ئەمان بینی من و قازە قۆز بەڵێ. ئەنجە سارا بڵێ چی؟ چی؟ گۆرانیەکم هەبوو بۆ قازە قۆز ئەموت بوو کاڵەکەم قازە قۆزە بیریەکەم تۆزە تۆزە ڕەنگی لەشی زەردی گەشە ها چەند جوانە بەس بۆ پێشکەشکاری نابێت. زۆر سپاس سارا لە کوێ لەگەڵمانای؟ لە سلێمانیەوە. لە سلێمانیەوە لەگەڵمانای. ئەی چەند ساڵی؟ 10 ساڵم. ئاه تەمەن درێژ بی ئەویش ئەڵێ تەمەن درێژ بی بەس تۆ گوێت لێ نییە لە برۆی کە مایکیان پێوە نەکردووە ئەم جارە مایکە پێواکەین بۆی کە تۆش قسە بکەی باشە زۆر باشە سارا گۆرانێکی خۆشمان بۆ ئەڵێیت؟ بەڵێ. بەڵێ کاتە بە ئەم خەمەوە شوێنی خۆی بیخەمەوە شوێنی خۆی ئەبی خەمەوە شوێنی خۆی بەخوا زۆر قورسە شانم شکا. سارا گۆرانیەکە چییە؟ باران دەبارێ باخۆش بنووسی زاد و خوشکی باش بوو چەترێکمان پێ بوو سەرما بووین و هەروشکی حەزماکەم سیگا تەڕ بێ بە ناخۆشی بیبینم بچووکترە بە تەمەن خوشکم سیگای شیرینم. هۆی تەمەن درێژ بن پێکەوە. تۆ ناوی سیدرایە خوشکەکەت؟ بەڵێ. ئەی ئەو چەند ساڵە سارا؟ ئەو 9 ساڵە. تەمەن درێژ بێ. ئەی سارا ئەو گۆرانیە لە ماڵەوە بۆ ئێڵێیت؟ بەڵێ. کەواتە ئەویش پێی خۆشە کە ئەو گۆرانیەی بۆ ئەڵێیت. بەڵێ. باشە وەڵای گۆرانێکی زۆر خۆش بوو سەیری کە چەند جوانە ئەو خوشکەی ناوەکەی گۆڕیوە. چۆ ناوی خوشکەکەی هێناوە. باشە با پرسیارێک لێکەم. ئەگەر بێت و ڕۆژێ لە ڕۆژان سیدرای خوشکت زۆر زۆر حەزی کرد لەگەڵ تۆیا یاری بکە بەڵام تۆش زۆر زۆر هیلاک بووی چیەکەیت؟ چیەکەیت یەکەم شت دەنگی تەلەفیزیۆنەکەت قسەکەی. وەڵی نازانم. چۆن؟ نازانم. نازانیت؟ ئەو کاتە لەوانەیە قورس بێ هەڵبژاردنەکە و بچی یاری بکەی یا ئەتوانی ئەزانی چی بکەی؟ سێرکە بە گوێم کە بڕۆ لە پێشا پێی بڵێ سیدرا زۆر زۆر حەزەکەم یاریکەم لەگەڵ تۆ بەڵام زۆر ماندووم بۆیە یەک تۆز کاتم بەرێ بۆ ئەوەی کە پشوویەک بەم ئەجا دوایی پێکەوە یاری زۆر خۆشەکەی وای پێ بڵێ باش. دەسەر ساداتەوە. چاو خۆش بێت. ئینجا بڕۆینە لای چرخەکەمان یان بۆ سپا نەڕۆینە لای چرخەکەمان حەزم لێ ئەو گۆرانیە بڵینەوە بەس زانین چۆن بیڵینەوە من بەشێکی بڵم تۆ بەشێکی دوایی بێتە لای من بەشەکەی تر تاکەم جا بێتە لای تۆ بەشەکەی تر تاکەی ئەنج دوایی تۆ بیڵێ اینجا من بیڵم جا تۆ بیڵێ اینجا من بیڵم جا تۆ بیڵێ اینجا من بیڵم یەک دوو سێ. گۆرانکە چی بوو؟ باران دەبارێ بە خۆر. من و سارا دوو خوشکین. باش بوو چەترێکمان پێ بوو. تەڕ نابووین و هەر وشکین. حەز ناکەم تەڕ بێ. ناوەکەی گۆڕی. بە ناخۆشی بیبینم. بچووکترە بە تەمەن. خوشکم سارای شیرینم. تەفڵەکانتان سەیری کەن چەند جوان بوو گۆرانیەکەی وای دڵم پڕ بوو با بچم کلێنێکس بێنم لە ماڵی زیتەڵە زیتەڵ لە ماڵ نییە لە ماڵە زیتەڵە خۆم بەخوا قەت لە ماڵ نییە نازانم بۆچی ئێواران ئێواران فێر بۆ چێتە دەرەوە با بچینە لای چرخەکەمان یەک دوو سێ بابزانین بابزانین پۆلەکانمان بۆ دەرچوو سارا لە پۆلی چەند ناتێتە سەر شاشە قەی ناکە سارا لە پۆلی چەنی لە پۆلی دەر لە پۆلی پێنجم دەرچووم بۆ شەش. باشە من بۆکسی ژمارە پێنج بۆکەمەوە پێم بڵێ یەک دوو سێ یا یەک دوو سێ باسی زستانمان کرد پرسیارەکەش هەر وایە زانی پرسیاری دەیەم. ئەرێ باسی بارانمان کرد واتە زستان تۆ حەزی لە چ وەرزێکە؟ حەزم لە زستانە. تۆش؟ بەڵێ. منیش. ئەجا بڵێ چی؟ لە وەرزی زستاندا شەو چۆنە؟ با کاتمان بڕوا. شەو درێژە، شەو کورتە، یاخود یەکسانە شەو و ڕۆژ؟ درێژە. شەو درێژە. بابزانین ڕاستە؟ بەڵێ زۆر ڕاستە. پیرۆزە هاوڕێ جوانەکەم براوە بووی خوات لەگەڵ. خواحافیزەتەوە. خواحافیز ئاگاداری خۆت بە. زۆر باشە بەڵێ بەڵێ ئەجا بڵێن چی بڵێن چی ئەتە بڵێن چی تخوا خەڵک ئاواڵە چی چی نا ئەبێ بە چی ئاوا بڵێن چی ئەڕۆینە لای پشوویەکی زۆر کورت ئەگەڕێمەوە بۆلاتان تا ئەو کاتە منیش دەڕۆم سەرێکەیەم لە ماڵی زیتەڵە بچم بۆ لای دوایی یەمەوە بۆ لای ئێوە خواحافیز. حافیز ئەوە هاتمەوە لە ماڵی زیتەڵە سڵاوی هەبوو بۆتان. وتی بۆیە نەهاتوومەتە دەرەوە ئەو کاتە لەبەرەوەی کە سەیری بەرنامەکەمە کرد ئیتر سەرقاڵی ئەوە بوو. ئیتر سەیری بەرنامەکەمانەکە. ئینجا ئازیزانی من ئێوەش هەموو یەک شەممە و سێ شەممە و پێنج شەممەیەک سەعات 4 ئەتوانن بینەری بەرنامەکەمان بن و لەگەڵیشیا پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 070 460 9999 یاخود 0751 849 03 13. دەکەن لەبەرمە. دووبارە زۆر زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ بۆ دابینکردنی دیاری باش بۆ هاوڕێکانم و هەموو هاوڕێکانم کە دیاریەکانیان وەرەگرن زۆر دڵخۆشە بن بە دڵیانە بێت بۆیە لێرەوە با IQ ئەڵێن زۆر زۆر سپاس. ئەگەڕێینەوە بۆ لای پەیوەندی هاوڕێکانمان با بزانی بۆستن بۆستن بۆچی شتێک نەکەم من مەتەڵێک ئێستا بڵێم یان کە پەیوەندێکمان وەرگرێڵم ئەلو. ئەلو کوی؟ ئەلو کوی تۆ کوی؟ باش. ئەلو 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 گوێم لێ نەما. ئەلو هانیە؟ ئەلو. هانیا چۆنی؟ وەڵا باشم ئەی تۆ چۆنی؟ ئەی تۆ کوی؟ وەڵا منیش وەڵا. یاخوا باش بی لە کوێوە لەگەڵمانای؟ سلەیمانی. سلێمانی ئەی چەند ساڵی؟ 9 ساڵ. ئەی یاخوا تەمەن تەمەن درێژ بی باشە پێم بڵێ تۆ چی ئەکەیت بۆ ئەوەی کە لەم ماوەیە کاتەکانت بە باشی تێپەڕێت و سوود ببینی لە کاتەکانی ڕۆژانت بە چیەوە سەرقاڵ؟ دایکم سەعیم پێ ئەکات. سەعی ئەکەیت؟ بۆ پۆلی چوار. ئێ. بۆ ئەوەی زیرەک بم. بۆ ئەوەی زیرەک بیت؟ ئیشەڵا هەر ئاوا بە زیرەکی ئەمێنیتەوە و ئاگاداری خۆت بە بە گوێی دایکت کە کە بۆی باس کردی وانەکان بە باشی گوێ بگرە باشە؟ ئێ منیش پرسیارت لێکەم بۆی بزانم ئاستی ژیری چەنێکە و دواتر دیاریت پێشکەش کەم. با باش با بچین بۆ لای چەرخەکەمان. ئا کەواتە پرسیاری لێ نەکەم. باشە کەواتە پێمان بڵێ یەک دوو سێ بۆی کە بجوڵێ. یەک دوو سێ. گەیاندنی تۆپ بڕگەیەکی زۆر زۆر خێرایە ئەتوانی بە خێرایی وەڵاممان پێ بڵێ لە ژمارەی کۆتاک و ژمارە شەشمان هەیە واتە شەش بۆریمان هەیە بە دڵی خۆت ژمارەیەک دیاریکە با بزانین کە تۆپەکە ئەتوانێ بڕواتە ناو گۆزەکەەوە ئێستاش وەکو ئەیبینیت لە ژمارەیەک تاوکو ژمارە شەشمان هەیە ژمارە چەند ئەڵێیت؟ یەک ژمارە. ژمارە بۆسە با بیری لێکەمەوە. دەی باش بیری لێکەرەوە کاتێ هەیە. با سێ بێ. با سێ بێ؟ بەڵێ. با سێ بێ. چەنەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ دووەم جار. ئەی گیان کەواتە با بزانین. با بزانین ژمارە چەنە یەک دوو سێ ژمارە سێ یەک دوو سێ ژمارە سێ نەڕۆشت نەڕۆشت هیچ گوێی نەیت ڕۆژێک تر توانی لەگەڵمان نابیت خۆشحاڵ بووین کە لەگەڵمان نابوویت زۆرمان خۆشویستیت خوات لەگەڵ. بەڵێ ئەگەر ئازیز ئازیزانی من بڵێن چی ئێمە بەرنامەکەمان بەو شێوەیە یان براوە بن گۆرانیە. گەڕام سەران سەری زەوی پشکنیم زۆر لوتکە و نەوی. گەڕام سەران سەری زەوی. پشکنیم زۆر لوتکە و نەوی. ئینجا بڵێن چی بوو؟ نەمدی شوێنێ خۆش و جوان. بڵێن وەکو کوێ؟ دڵگیر بێ وەک نیشتیمان. نەمدی شوێنێ خۆش و جوان. دڵگیر بێ وەک نیشتیمان. ئەو سوپرایزە خۆشە چی بوو ئەو گۆرانیەتان بۆ دانای؟ قسەکەم بیرچوو. بڵێن چی؟ خۆی نابێ لە کاتی گۆرانیشا قسە بکەی بەس ئەم گۆرانی یەکێکە لە گۆرانیە کۆنەکانی مناڵی من. ئەو من وتومە ئەو گۆرانیە. بەڕاستی میوزیکێکی خۆش. ئەنجا بڵێن چی؟ گەڕام سەرانسەری جیهان گوێم گیر لە مەلی دارستان لە شنەی نوێی بەیانی لە خوڵەی زێوێنی کانی بەڵام نەبیست وشەیێ ناسک وەک وشەی دەمی دایک نەبی وشەیێ ناسک وەک وشەی دەمی دایک. دەستان خۆش بێ زۆر زۆر سپاس بۆ ئەو گۆرانیە تایبەتە خۆشە. بەڵێ ئەگەڕێینەوە بۆ لای وەرگرتنی پەیوەندی هاوڕێکانمان ئێوەش ئەتوانن لە هەر جێیەک بن تەنها لەسەر مانگ ناتوان پەیوەندیمان پێ بکەن لە هەموو شوێنێکتان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 070 416 9999 یاخود 0751 849 03 13. ئەلو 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 چۆنی؟ باشم. چەنێک؟ ها؟ چەنێک باشی؟ زۆر زۆر. ئەو تۆ ئەو هاوڕێیەمان بووی کە وتی کوی؟ بەڵێ. چۆنی کوی؟ تۆ کوی؟ باشم وەڵا. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ وەڵا لە شا ئەوە لە هەولێری. لە هەولێریەوە لەگەڵمانایە. وەچی برای زۆر زۆر خۆشحاڵین. ئینجا پێمان بڵێ دەن و باستان ماڵەوەتان چۆنن هەموو لای باشن؟ زۆر زۆر باشن. زۆر زۆر خۆشحاڵین بەڕاستی. ئەی چەند ساڵی؟ وەڵا دوو مانگەشکە دەبمە دە. دوو مانگێک ئەبێ بە 10 ساڵ. ئەی کەواتە چەپڵێکی بەهێز. ئێستاوە تەمەن درێژ بی. هەموو ساڵێ بە خۆشی بۆ ئەم هاوڕێ خۆشەویستەمە. کە جوانە ئەیڵێتەوە هەموو ساڵێ بە خۆشی بێ هەموو ساڵێ بە خۆشی چەپڵێکی تر. زۆر سوپاست دەکەم. من هاوڕێیانم لە هەولێر زۆر زۆر خۆشەوێت. ئینجا ئەمڕۆ باسی ئەوەمانە کرد لەگەڵ زیتەڵە کە کاتی خۆی نزیکی چەند ساڵەمەوە پێش سێ چوار ساڵەمەوە پێش هاتین بۆ هەولێر نزیکی ئینج دوو هەفتەیەک ماینەوە لێ مناڵانمان بینیەوە نەخۆش بوو دڵم پڕ بوو بیری ئەو کاتەم کەوتەوە. باشە. لۆ چ دووارە نایەنەوە ئێرانە خۆشن. ئەڵێی چی بێمەوە؟ پێت خۆشە بێ بێینەوە؟ بەێ. ئەی گەر بێینەوە ئەمان بێی بۆ چ شوێنێک لە هەولێر؟ حەزت لە چ شوێنێکە تۆ؟ زۆر شوێنێکتان پیشان دەدەم. بەڕاستە؟ تۆ پیشانمان نەیت بگەڕێین؟ بەڵێ. دە باشە دواتر ژمارەکە دەیەم بە زیتەڵە با ئەو پەیوەندیت پێوە بکا باش؟ لەگەڵ ئامزەتان بم. ئەوەی زۆر سپاسیەکەین. ئەی پێمان بڵێ هیچمان پێشکەشەکەی؟ ها؟ شتێکمان پێشکەشەکەی؟ بەڵێ. بەڵێ فەرموو. دی نای چیە؟ نای چی بوو؟ مۆ منی جوام شتم ئەوە داچ فکر لێ دەکەمەوە. دەی باشە فکری لێکەرە. لە سوپرایزە. سوپرایزە؟ بەلێ. دەی سوپرایزەکە چییە؟ وەچی برەی کامێ؟ جاری ڕاستە سوپرایزەکەی دەبینی. ئەی بینن؟ بەلێ دەیبینین. باشە تاکەی بۆستم چکە زۆر ئاوایی وەستا چی ئاخر ئێستا بوومە دە ساڵ سوپرایزێکتان پێشکەش دەکەم حازرە. دە ساڵەکەم بێ حازرە. ئا باشە دەی چاوەڕێین بۆیان هێنای؟ دەست بە یاریەکە بکەین ئێستا؟ ئێ بەڵێ بۆستا ئاخر یاری دەست بە دیوار تۆ لێرە نی دیاری ڕەنگەکانەکەین یان یاری پێچەوانە. یاری ڕەنگەکان دێ بە کەیف خۆبی. نا بە کەیفی تۆ. ئەگەر ڕەنگەکان بکەین من ئەڵێم ڕەنگی شین تۆ ئەڵێی ئاسمان واتە نمونەم پێڵێ ئەگەر یاری پێ ئەوە ئەو گەمەی خۆشە ئەو گەمەی خۆشە وەچیەوەیە دەی باشە سێرکە ڕەنگی کوی برەی زەرد. زەرد ڕۆژ تیشکی ڕۆژ. ئەی بژیت ئەی کەسک. کەسک سەوزایی. ئەی سوور. خوێن. وای زۆر زیرەکی تۆ ئەی سپی. ئاسمان هەور. زیرەکە با ڕەنگێکی تۆزە هیم بڵێ مادەی شین. ئاو ئاو. ڕەش. ڕەش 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 ڕۆژ گرانە. سێرکە وەکو ئەمە ستۆدیۆکەی ئێمە ئەها ڕەنگی ڕەشە زەویەکەی. ئەوە شەبێ وانە چەپڵێکی بەهێز بۆ ئەم هاوڕێمان. ئێستا سپرایزەکە دامادە بوو یان بڕۆمە لای چەرخەکە؟ والزاشکەبی. دە باشە ڕۆژێکی تر پەیوەندیمان پێوە بکە چاوەڕێ و سپرایزەم باش؟ باش. دەی یەک دوو سێ. ئەشکم ئیشەڵڵا شتێکمان لە باش بی. ئیشەڵڵا. کڵاوێن. یاری کڵاوێن. بەدڵتە؟ باسکەی؟ ئای بەسەر چاو. ئەم یاریەمان هەش کڵاومانەیاتێ شاشەکەمان هەش کڵاومان هەیە تۆ ئەتوانی بە دڵی خۆت ژمارەیەک بڵێ بەڵام پێمانەڵی کە تایەتی یا خوتیای نییە دیارەکە ئەجا یەکێک لە ژمارەکان دیارەکەی تایە ئەتوانی دوو جار بیڵێ واتە دوو جار بڵێ گوڵ ئەوانەی تر ئەتوانی بڵێ فت ئێ باش ئێستا چ ژمارێکەڵی وەکو سەرەتا؟ وەکو دەستپێک. چار. چار گوڵیان فت. تای بێ یان تای نەبێ؟ چارم هەڵبژاردێ تێیدایە باوەڕکەم. یەکسەر تای بێ؟ باش. دوا فکرم لێ کردەوە تێدا نییە. ئێستا کامیان تای بێ یاخود نە؟ تەلاکم نەکە. کە جوانی باشە ژمارە چوار تۆڵێ گوڵیان فت. ها؟ تۆڵەی کامیان بێ تای بێیان تای نەبێ؟ بە دڵی تۆ. بە دڵی من؟ بەڵێ. هاوڕێیان تای بێ؟ تای با بیکەین بە فت یەک دوو سێ فت واتە تای نییە تای نەبوو باش بوو گۆڕیمان ئێ ژمارێکی تر. ژمارە یەک. ژمارە یەک یەک چونکە یەکەمە باشە چی بێت تای بێت؟ جارێ ئەوەی بکۆ یەکەکە. بیکەمەوە بۆی دوایی قەرار بین؟ غڵەتە غڵەتە نابێت سێریکەی ئینجا بڕیار بێ بێ پێشەوە بڕیار بێ. بڕیارم دا یەک. ئاخر تای بێ یان تای نەبێ؟ کامیان چاوەڕێی دەمی من ئاستەکەم. ئەوە دوو تایەتی. دوو تایەتی؟ بەڵێ. دوو تایەتی ئەڵێ دوو تایەتی ئەوە هاوڕێیان ئەڵێن چۆن زانی ئادەی با بیکەینەوە یاک دوو سێ لەبەرئەوەی ڕاستە هەر بژی براوە بوویت پیرۆز ببێ سپاس زۆر زۆرم خۆشەوێی ئاگاداری خۆت بە. خواحافیز. خواحافیز. چەند شیرین و جوان بوو ئەو هاوڕێمان خۆشحاڵ بووم کە براوە بوو ئێمەش دیارەکەت بۆ ئەنێرین بۆ پایتەخت بۆ هەولێری خۆشەویست لەوێ لە ڕێگەی نووسینگەکانمانەوە ئەتوانی دیارەکەت وەربگریت ئیشەڵا بە زیتەڵە شەڵێم کە دووبارە خۆمان کۆکەینەوە سەردانتان بکەین و بین لەوێ کۆمەڵێک بەرنمەی تر بکەین. بەڵێ بەڵێ هەموو شارەکانی تری کوردستانیش. پێمان خۆشە بێ کە مناڵان هەموویان ببینین. ئەگەر دوو باڵم هەبوو هەموو بەیانیەک زوو ئەفڕیم بۆ گوڵستان ئینجا لەوێدا کاتی شەوان یاریم کرد یاری جوان ئینجا ئەگەر دوو باڵم هەبوو من ئەزانن چیمە کرد هاوڕێ با بۆتان باس کەم چیمە کرد من ئەگەر دوو باڵم هەبوایە ڕۆشتم بۆ شارەکانی تری کوردستان بۆ لای مناڵەکانی هاوڕێم. باشە زیتەڵەم ببردایە لەگەڵ خۆم قورس نابوو لەسەر باڵەکانم دامنایە زیتەڵاشمە برد اینجا پێکەوە گەشتمانە کرد ئەچین بۆ لایان بەڵام ئەو کاتە ئەبوو هاوڕێیانی ستافی مای مناڵانیشمان ببردە کامێرەمان ڕووناکی دەنگ باشە قورسە بوو باڵەکانم ئەو کاتە خەیاڵم ڕۆشت بوو ببورن کێمان لەگەڵایە بارین بارین بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بیت. لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. سلێمانی خۆشحاڵین. بارین؟ بەڵێ. ئەگەر تۆ دوو باڵە هەبوایە چیتە کرد پێی؟ ئەڕۆشتم ئەگەڕام بە جیهانا. بە جیهانا بە ڕۆشتن ئەڕۆشتی یان ئەفڕیت؟ ئەفڕیم. ئێ پێت خۆشە بوو یەکەم شوێن بچیتایە بۆ کوێ؟ ناهاتی بۆ لای من؟ حەزەکەم بچم بۆ هەولێر. ئۆی کە جوانە منیشی ببردایە لەگەڵ خۆتا چونکە ئیسە بەڵێنم ما بۆ هاوڕێم کە بچم بۆ لای منیش هاتم لەگەڵ تۆ یازانی بەشکم باڵەکان پیا بکەی ئەلو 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 دەنگەکەت ئەی بڕێ ئەوە بۆچی ئێستا گوێم لێتە باشە ئەی چەند ساڵیت؟ دوانزە ساڵم دادە چاوار دەنگە زۆر نزمە. ئەی چەند ساڵیت؟ ئەوە بۆ هەستەکەم کێشە هەبێ لە مۆبایلەکەی تۆیە. ئەلو ئەلو بەڵێ. ئەی دە باشە ترسام وامزانی داخراوەتە با خێرا بڕۆینە لای چەرخەکەمان یەک دوو سێ ئەگەر دوو باڵێ مەبوو هەموو بەیانی یەک دوو بیکاری باشە با خێرا بێتە سەر شاشە ئەجە بڵێ چی بڕگەی بیرکاری بام بۆ دەرچووە ئنجا پێتەڵێم کە ئێستا ئەبێ ژمارە چەن و چەند کۆکەی تۆ کەمی کەیت و کەڕەتی کەیت و دابەشی کەیت و بابێتە سەر شاشە ئێ ئەگەر ئێمە دوو هەڵوژەمان هەبێ شانزە بکات واتە ژمارە یەک هەڵوژە چەنەکات با کاتمان بڕوا بڵێ. نەهاتۆتە سەر شاشە. نەهاتۆتە سەر شاشە؟ نا. شانزە دابەشی دووی کەی چەنەکە؟ هەشت. ئێ ئەی هەشت کۆی کەی تۆ لەگەڵ چەنە دوانزە ئەکا؟ چوار. زۆر باشە ئەی ژمارە چەند چواری لێ دەرکەی سێ ئەکا؟ چی؟ ژمارە چەند چواری لێ دەرکەی سێ ئەکا؟ حەوت. ئۆ چۆن وا زیرەکیت لە منە چی دەزانی؟ ئێ ژمارە هەشت کۆکەی تۆ لەگەڵ ژمارە چوار و لەگەڵ ژمارە حەوت ئەرێ چەند بوو ژمارەکان؟ وازانم میم تێکەڵ کرد ئیتر ئەو ژمارانەی کە بۆمان دەرچوو چەند و چەند؟ هەشت حەوت و چەند؟ بەڵێ بەڵێ هەشت چوار لەگەڵ حەوت کۆیکەرەوە و ژمارەیەکەکە پێمان بڵێ چەنە کات بۆی کە دیاریت بۆ ئامادەکەی. نۆزدەکە. بابزانین ڕاستە بابزانین وایە نۆزدەیە بەڵێ هەر بژیت پیرۆزە هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ خوافی چانی نییە بەڵێ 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 ئەگەر دوو باڵێ مەبوو هەموو بەیانی یەک زوو ئەفڕیم بۆ گوڵستان ئینجا پەیوەندی هاوڕێکی ترمان وەرەگرت دوایی ئەمان وت چۆنی؟ بەس با واز لە پەیوەندی بێنین شتێکی کەتان بۆ باس کەم. بڵێن چی؟ دە بڵێن چی؟ ئێمە یوتیوبێکمان هەیە زۆر باشە ئێمە یوتیوبێکمان هەیە یوتیوبەکەمان ناوی کورسات کیتسە ئینجا لەوێ ئەم بەرنامانەی ژیری و دیاری بەرنامەکانی تری هاوڕێیانم گۆرانیە خۆشەکانی ماوەی مناڵانی کورسات فلم کارتۆنەکانمان زنجیرەکانمان ئەلف و بێی کوردی هەمووی لە یوتیوبەکەمان هەیە. دایک و باوکانی خۆشەویست دەتوانن بە بێ دوودڵی یوتوبی ماوەی مناڵانی کورسات کە کورسات کیتە بیەن بە مناڵەکانیان بەڵام کاتێکیان بۆ دیاریکەن و بەپێی تەمەنیشیان بە دڵنیاییەوە بۆ ئەوەی کە سوود ببینن لە یوتیوبەکەمان و زانیاری لێوە وەربگرن. ئێمە هەتاوەکو هەبین کارەکەین بۆ مناڵان بۆ ئەوەی کە دڵخۆشیان بکەین زانیاریان پێشکەش کەین. چەند بیریانەکەم مناڵەکان خۆزگە ئێستە دە ئاوایی دەکەمە سی جێگەمانە بۆ لێرە 30 مناڵ ئاوا 50 مناڵ ئێستا لە ستۆدیۆ بواە بە خۆمان پێکەوە قسەمانە کرد زۆر خۆشە بوو لیناشی لێ بواە لینا لینا ئەلو لینا چۆنی؟ باشم. یاخوا باش بی. لینا حەز دەکرد تۆ ئیستە لە ستۆدیۆی ژیری و دیاری بوویتە؟ بەڵێ. لەگەڵ ئەو 50 هاوڕێی ترمانە؟ بەڵێ. ئەزانی لە کوێن پەنجاکەی تر؟ بەڵێ. لە کوێن؟ ئەلو لینا؟ ئەلو. تۆ ئاگاداری ئەو 50 هاوڕێی ترمان لە کوێ کە 49 شەکە بەڵێ 49. بەڵێ. لە کوێن؟ دز خورماتوو. ئا خۆی لەوێ. زۆر زۆر خۆشحاڵی. نای چەند ساڵیت؟ شەش. چەند؟ شەش. تەمەن درێژ بی یاخوا. باشە با من مەتەڵێکت لێ بپرسم بزانم ئەتوانی کە وەڵامی ڕاستمان پێ بڵێی ئەوە هیچ 50 مناڵەکە دواتر پێتەڵم لە کوێن. ستێرکە ئەمە چییە؟ ڕەنگی سپییە لە زستانا دەرەکەوێت لە ئاسمانەوە یەتە خوارەوە بۆ لامان. هەور نییە. بەفر. بەفر؟ بەڵێ. هەر بژیت زۆر ڕاستە چەپڵێکی بەهێز. باشە ئێستا با بڵێن یەک دوو سێ یەک دوو سێ. ئەگەر دوو باڵمە بوو هەموو بەیانیەک زوو ئەفڕین بۆ گوڵستان دواتر هەوڵمان ئەیایەوە پێکەوە ئێمە ژەمانوت یەک دوو سێکی تر دووبارە هەوڵبەمان بۆ دەرچوو بۆیە دووبارەمان کردن ئینجا ئەم جارە بڵێ چیمان بۆ دەرچوو زانیاری گشتیمان بۆ دەرچوو بۆیە منیش ئەڕۆمە لای ئەتوانم بیگۆڕم؟ پرسیارە گشتەکان بگۆڕین بەس زۆر ئاسانە پرسیاری زۆر زۆر ئاسانی تایە پرسیاری زۆر ئاسانی تایە با نەیگۆڕین. باشە. باشە پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژیت. پرسیاری دووەم تۆ وەرزشەکەی؟ بەڵێ. چ وەرزشێکەکەیت؟ بە پەتپێن. پەتپەتێن؟ بەڵێ. باشە کە دەست پێکەی ئەتوانی چەند جار باز بی بە بێوەی کە بکەوی؟ دوو جار. دوو تەنها دوو ئافرم زۆر باشە منیش سەرەتا دوو جار ئەمتوانی دواتر دووەکەم کرد بە پێنج ئینجا بوو بە 10 بڵێ ئیسە چەند جار ئەتوانم باز بم دە بڵێ چەند؟ 150 پەتپەتێلی پەتپەتێنێکم بۆ بێن تۆ پەتپەتێنێکم بۆ بێن لێ نییە؟ زۆر باشە پرسیاری دووەممان پرسیارێکی ئاسانە باسی وەرزشی باسکە ئەکات ئینجا ئەڵێ چەند یاریزان یاری دەکەن لە یەک گروپی باسکەیە؟ حەوت پێنج شەش. ئاگاداری کات بە. وازان پەیوەندەکەی داخستەوە ڕۆی. ئەلو. نەخێر. ئا دە باش. گوم یەکە. ئەی دە باشە ئەی بۆ قسە ناکەی. پرسیارەکە. ئاسانکاری. ئاسانکاری هەڵبژاردنەکانە ئەڵێ چەند یاریزان یاری ئەکەن لە یەک گروپی باسکەیە؟ پێنج. شەش. 5، 7، 6. چەند؟ پێنج. شەش. چەند؟ شەش. هەڵبژاردنەکانمان پێنج. پێنج پێنج. دڵنیایت؟ بەڵێ. کەواتە پێنج جار چەپڵێکی بەهێز. ئاگاداری خۆت بە خواحافیز. مناڵەکان خواحافیز خواحافیز خوا لەگەڵ. مناڵەکان بڵێن چی؟ سێرکەن من ئێوەم زۆر زۆر خۆشەوێ بۆیە ئێوەش ئەبێ ئەمێ ئاوا قسەکەم ئەوە ئەتوانم ئاوا قسەکەم. دەستان خۆش بڵێن چی؟ من ئێوەم زۆر خۆشەوێت پێم خۆشە کە هەمیشە ئاگاداری خۆتان بن بە گوێی دایک و باوکتان بکەن لە قسەی ئەوان دەرنەچێن بە باشی بخەون هیچ مناڵێک درەن نەخەوێت دواتر دڵگرانە بم ئینجا نانی باشیش بخۆن لە کاتی خۆیان نان بخۆن نانی ماڵەوە بخۆن نانی دەرەوە مەخۆن لەبەرەوەی کە ئێستا زۆربەی هاوڕێکانم بەداخۆ نەخۆش کەوتن بۆی ئاگاداری خۆتان بن بۆ ئەوەی کە هەمیشە تەندروستیەکی باشتان هەبێ بە دڵخۆشیەوە و بە لەشساغیەوە پەیوەندیمان پێ بکەن بە بەرنامەی ژیری و دیاریەوە بەرنامەی ژیری و دیاری هەموو یەکشەمە و سێشەمە و پێنجشەمە یەک سەعات 4 لەگەڵتان نابێ بەڵام ئێستا ماڵاواییتان لێکەم چونکە کاتەکەمان تەواو بوو زۆرم خۆشە خوا. زۆر سپاس زۆر سپاس بۆ چەپڵەکانتان.